قدر الیاس و قدر رسمێ ئەم عیدە جی نەوەکە چ عیدانە هەر عیدەکێ عادات و تەقاویێ خوێنها بێ دنیایە خۆش بێت و ئاڕەی کێدیە جریدات عیدا عیدا خدیاس و خدربی خاصان یا کی بگیره یا خدیاس و خدربی بگیره یا و عیدا چی جهت تامه قامه تیت کنده خلاصه خلاصه نه خالی Thank you.